پارێزگای کەرکووکەمی کردووە. ئەمەش لە ئێستادا بە پلەی یەکەم زەرەری بۆ پارێزگاکە هەیە، چونکە بەپێی قانونێکی حکوومەتی عێراق لە هەر بەرمیلێک نەوتدا یەک دۆلار بۆ ئەو پارێزگایە خەرج دەکرێت کە نەوتی تێدا بەرهەم دەهێنرێت، و بڕیاریشە لە ساڵی داهاتووەوە ئەو یەک دۆلارە بکرێت بە پێنج دۆلار. بۆیە لە ئێستادا پرسی نوێکردنەوە و زیادکردنی بەرهەمی نەوت لە چەڵگەکانی کەرکووک بووەتە پرسێکی گەرم، و لە پرسراوانی پارێزگاکەش بە گرنگییەوە باسی ڕێکەوتنەکەی حکومەتی عێراق و کۆمپانیای بریتیش پترۆلیۆم دەکەن. پارێزگای کەرکووک بە یەکێک لە ناوچە ناوتە گرنگەکاندا دەنرێت، و بەهۆی بوونی نەوتەکەەوە بۆتە یەکێک لە شادەماری ئابووری وڵات. کۆمپانیای نەوتی باکوور کە پرۆسەکانی کارکردنی پانتایەکی فراوانی گرتووەتەوە و لە چەند پارێزگایەك چەلگەی نەوتی هەیە، لە ئێستادا ڕێژەی دەرهێنانی نەوت و هەناردەکردنی ڕووی لە دابەزین کردووە. بیرە نەوتەکانش دووچاری گرفتی هونەری بۆتەوە، بۆیە کۆمپانیای بریتیش پترۆلیۆم ئامادەی خۆی نیشاندا بە پەرەپێدانی چەلگە و بیرە نەوتەکانی کەرکووک تا ڕێژەی دەرهێنان و بەرهەمهێنان و هەناردەکردنی نەوت زیاد بکرێت. BP's $100 million investment over the next 18 months to study and stabilize production with our friends at NOC of the great. بەمەبەستی پەرەپێدان و نۆژەنکردنەوەی چەلگە و بیرانەوتیەکان و جێگیرکردنی ڕێژەی بەرهەمهێنانی نەوت لە کەرکووک، بڕی $100 میلیۆن خستووەتەوە بەرهێنانەوە لە کەرکی نەوت بە تایبەتی لە چەلگە زەبەلاحەکانی کەرکووک. لە ماوەی 18 مانگیدا توشدا کارەکانمان بریتی دەبێت لە زیادکردنی بڕی دەرهێنانی نەوت لە ڕووی ئەندازی زیاریە، و پشتیوانی بەرهەمهێنان دەبین بە تایبەتی لە چاڵە نەوتەکانی کەرکووک. سەبارەت بە دەستبەکاربوون و وەبەرهێنانی کۆمپانیای BP لە کەرتی نەوتی کەرکووک، و تا چەند سوودی بۆ ئیدارە و دانیشتوانی پارێزگاکە دەبێت، بۆب دەبلیو بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیاکە وتی. بەزووترین کات ئامێر و تەکنەلۆژیای نوێ دەگوازینەوە بۆ کەرکووک و دەست بەکار دەبین و نەوت زیاد دەکەین. با پێی ڕێکەوتنێکی پێشوەختیش بڕیار دراوە لە هەر بەرمیلێک نەوت بڕی $5 تەرخان بکرێت بۆ پارێزگاکە. ئەویش بێ گومان سوودێکی باشی دەبێت بۆ پێشکەوتنی ئابووری. کۆمپانیای BP یەکێکە لە هەمان ئەو کۆمپانیانەی کە پێش ساڵی 1972 لە خۆمالیکردنی نەوتی عێراق لە کەرکووک کاری دەکرد، و ڕۆڵێکی گرنگی هەبووە لە زیادکردنی ڕێژەی نەوتی کەرکووک و هەڵکەندنی چاڵە نەوتەکان. بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیەکە باسی لەوە کرد کە BP مێژووی لە کەرکووک هەیە. لە ئێستاشدا دەرهێنانی نەوت بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە، و کۆمپانیای BP-ش بە پێی گرێبەستێک لەگەڵ وەزارەتی نەوتی عێراق و بە ڕەزامەندی پارێزگاری کەرکووک بەنیازە دووبارە پەرە بە بیر و چەلگە نەوتەکانی کەرکووک بدات و بەرهەمهێنانی نەوت زیاد بکات. حسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک. لیژنەی وزە لە ئەنجومەنی نوێنەران ڕایگەیاند ئەنجومەنی وەزیرانی عێراق ڕەزامەندی نیشانداوە لەسەر